چۆنن gamer انی کوردستان؟ بە بیرم نایە ئاخیر جار کەی بوو review یاریەکم کرد وابزانم یاری Spider-Man بوو Spider-Man ی PlayStation 5 version ەکەم تا کردم وەک کاتی بوو وازم نە review ی نایە وازم نەینە بەس یاریی وا گەورە و نوێ بڵاو نەکرێت تا قسەی لەسەر بکەم زۆر بە یاریەکانیشم من دەکردە ڤیدیۆ چونکە یاریش بکەمە ڤیدیۆ نەناوانەیە نتوانم بیکەمە review لەبەرەوەی زۆربەی قسەکانی خۆم کردیە کە سیارەکە پێویستە. خۆشەویستانم تکا دەکەم دگمەی like subscribe لەبیر نەکەن تاکە ڕێگایە بۆ پشتگیریکردن لە ڤیدیۆیەکانم. بەڵام دەپرسم بۆچی Kena یاریی زۆر زۆر نایابە بەڵام کەس یاریەکەی نەکرد یاخود کەمترین gamer پارەیان بە یاریەکەی دان social media زۆر بەناوبانگ نییە. Kena Bridge of Spirits ئەو یاریە لەسەر PlayStation 5 بەردەستە و لەسەر PC بەردەستە و لەسەر PlayStation 4 بەردەستە بەداخەوە لەسەر Xbox بەردەست نییە کە پێم وایە شتێکی خراپە و یاری هەموو یاریەک پێویستە لەسەر هەموو شوێنێک بەردەست بی یاری Kena Bridge of Spirits کاتێک کە یەک یەک trailer مان لێبینی دوایە یاریەکەمان نەبینیوە trailer ەکەشمان لێبینی لە gameplay دوای دیسان یاریەکەمان نەبینیوە تا ئەو کاتی کە بڵاو کرایەوە تا ئەو کاتی یاریەکە بڵاو کرایەوە واتە زۆر شتی لە زۆر شتمان لەسەر نەزان یەک بەخۆم نەمزانی یاریەکە باچستەکە تەنیا گرافیکەکەمان پێ جوان بوو style ی art ی یاریەکەمان پێ جوان پێمان وابوو شتێکی زۆر زۆر سەرنجڕاکێش و نوێ ناتوانم بڵێم تەواو نوێ بەڵام شتێکی سەرنجڕاکێش بوو من یاریەکەم pre-order کرد و یەکەم ڕۆژ یاریەکەم کڕی لەبەرەوەی ستودیو Ember Lab ستودیویەکی نوێیە developer ێکی تاو نوێ نینە بەڵام developer ێکی سەربەخۆنە واتە indie نە واتە پارێکی زەبەلاحیانە دەێتە دەستی تاوەکو یاریی گەورە زەبەلاح دروست بکەن بەڵام یاریی جوان و قەشەنگیان دروست کرد بە ناوی Kena Bridge of Spirits یاخود Kena خۆمە زۆر زۆربەی دەڵێن Kina بەڵام Kena یە Kena Bridge of Spirits سەرتا پێتان دەڵێم یاریەکەم یەکجار بەدڵ بوو باوەڕم نەدەکرد بەو شێوازە یاریەکەم خۆش بوو یاریی زۆر زۆر قەشەنگە تقریبا توان بڵێم trailer یەکەم وای لێکردم کە یەکسەر یاریەکە بڵێم okay کە یاری هات pre-order ی دەکەم پێش وەختە دەیکڕم نەک لە پاشان کە بڵاو کرایەوە و پێم وایە هەر هەمووشتان پێویستە و یاریە بکڕن یاخود بیکەن جا بە discount بی بە داشکان بی بە دیسک دەیکڕی هەر کاتەکە کاتێک دیسکەکەی هات داشکانی لە بۆ کرا بڕۆم بیکڕن بیکەن میم Kena ی بکەن Kena یەکێکە لە یاریە هەرە جوان و سەرنجڕاکێشەکان لە ساڵی 2021 بڵاو کرایتەوە و پێم وابی لەوانەیە لە بۆ یەک دوو خەڵاتی یاری ساڵیش کاندید بکرێ. Kena Bridge of Spirits یاریەکی exploration ە کامرێکە سێمە گەڕانە و چیرۆکێکی زۆر جوانی هەیە لە ژێرەوە هەرچەندە لە سەرەتاوە چیرۆکەی نازانین بزەبە لەسەر چییە تا دەگەی ناوەڕاستی یاریەکە ئینجا چیرۆکە زیاتر دەکرێتەوە و ئەو کات تێدەگەی کە شتەکان چێ چونیە. سەرتا بە جوانی یاریەکە دەست پێ دەکەم ستایلی دروستکردنی یاریەکە شێوەیەکی زۆر وەکو فیلمێکی پیکسارە ئەو art ێک هەڵیان بژاردیە بەڵام لە هیچ شوێنێک کەم و کوڕی نییە لەوەی کە بڵێ گرافیکەکەی لەوانەیە لە ڕاستی نەچی لۆیە لەوانەیە یاریی باش و جوان نەبی نەخێر من بە پێچەوانەوە پێم وایە ڕاستە یاریەکە زۆر زۆر لە ڕاستی ناچی بەڵام ستایلێکی تایبەت بە خۆی کارتونی هەیە وەکو فیلمەکانی پیکسارە زۆر زۆر ناوازە دەمەوە دەمێ باسی ئەوش بکەم کەەوە cutscene ەکانی واتە دیمەنە ڤیدیۆیەکان زۆر بە ناوازەی دروست کرایە تەنانەت یاریەکی triple A PlayStation و Xbox یش تا ئێستا بۆ حەدە جوان و ناوازەیە دروست نەکرایە ئەو قسەیەشم مانای چییە؟ زۆر جار یاریەکانی وەکو Assassin دەبینین کەەوە گرافیکەکەی زۆر زۆر سەرنجڕاکێشە gameplay ەکەی خۆشە بەڵام دیمەنی ڤیدیۆەکانی یاریی وەکو Assassin زۆر بە Assassin ەکان کە بەخۆم موعجیبی Assassin نیمە بەڵام ئەو قسەیش دەکەم دیمەنە ڤیدیۆەکانیان جوانە lip sync ی دەویان کاتێک کە قسەی دەکەن یان چاویان دایمەن زەقە یان چاویان جوان ناجوڵێ برۆیان جوان ناجوڵێ لە کاتی دیمەنی ڤیدیۆیەکان تۆزێک لە جەوی یاریەکە دەردێنی بەڵام لەبەرەوەی ستودیو Ember Lab ئەو ستودیۆی کە یاری Kena ی دروست کردیە کاری وان پێشتر دروستکردنی فیلمی CGI بووە دروستکردنی فیلمی ئەنیمەیشن بووە جا ئەو توانایانەی خۆیان لەو دیمەنە ڤیدیۆیانە تێدا دەیبینی کە چەندە ناوازە دروست کرا هەرچەندە دیمەنەکان 60 frame نینە دیمەنە ڤیدیۆیەکان بە 24 frame وێنە گیرایە کە شتێکی زۆر cinematic و ناوازەیە بەڕاستی 24 frame زۆر زۆر جوانە تۆزێک stop ی تێدایە motion stop ەکی تێدا زۆر زۆر جوانە و جگە لە cutscene ەکان دیمەنی ڤیدیۆیی دیکەمان هەیە کە بە engine ی یاریەکەی گیرە بە ئێکس دەتوانێت حیوار حیوار بچێت پێش هاوشێوە یاریی وەکو Assassin's Creed Odyssey و Valhalla و ئەوانە. لۆ چ نموونەش زیاتر بە Assassin ی دێنمەوە لەبەرئەوەی پێم وایە Kena زۆر بە یاریەکی Assassin دەچی تەنانەت بە یاری Immortal دەچی Fenyx Immortal Rising گەشتەکی وابوو کە Ubisoft دروست کرد کە بەداخەوە تاوەکو ئێستا یاریەکەم نەکردیەوە دەڵێن یاریی زۆر زۆر باشە زۆر بەو یاریانە دەچیتن لە ڕووی ئەوەی کەوا map ێکی گەورەت هەیە map ەکەی Kena ی زۆر زۆر زەبەلاح و گەورە نییە تقریبا سێ ناوچەیە چوار ناوچەیەکت هەیە و هەر ناوچەیەکی و هەر چوار ناوچەش سەنتەرەکەی village ەکە واتە گوندێکە لە ناو گوندە لەوێ ئیشی تو چییە تۆ ئیش تو پاکردنەوەی ئەو دارستانانەیە یاخود ئەو map ەیە ئەو شوێنەیە شتە خراپانەی کە دارستانەکەی داپۆشە پێ دەوترێت corruption و کاتەکە دەچێت ناو دەچێت ناو دارستانەکەی تووشی دوو منداڵی بچووک دەبی. کە زۆر زۆر قشت و جوانن چاویان گەورە و جوانە لە ڕێ و دوو منداڵەیەوە دەبی بچی چیڕۆکی یاریەکە ببڕی وەروەها یەکەم نیگاشت تووشی ئەو جۆرە بوونەوەرە بچووکانە دەبی کە پێیان دەوتری rot کە تقریبا توان بڵێن ڕۆحی ئەو دارستانەنە بەڵام بە شێوازی جیاواز و ئەو rot انە جگەلەوەی کە زۆر جوانن و بەردەوامیش لەگەڵتن و ژمارەشیان لە زیادبوونە بە پێی تێپەڕبوونی کات زۆر یارمەتی دەدەن لە کاتی gameplay لە کاتی شەڕکردن لە کاتی دۆزینەوەی هەندێک شوێنی جیاوازیان ڕاستکردنەوەی و دروستکردنەوەی شوێنەکانە ناو یاریەکە یاریەکە زۆر زۆر قەشەنگە ڕنگ زۆر زۆر جوانە photo mode ێکی هەیە کە زیاتر لە نازم 600 700 ڕسمم گرتیە و هەندێکم لە social media ی خۆم بڵاو کردەوە لە تویتەری زۆرم بڵاو کردەوە لە فەیسبوکی زۆرم بڵاو کردەوە لە گروپی ژیرەکان ڕۆژانە screenshot بڵاو دەکەمەوە screenshot انی کە بخۆم دەیانگرم پێم وابوو گرافیکەکەی لە ڕووی گرافیکەوە بەردەوام 4K 60 frame ی بە من دەدا و بە PlayStation 5 بێگومان یاریەکەم تاقی دەکردەوە لەسەر PlayStation 4 لەوانەیە quality نزمتر بی بەڵام لەسەر PlayStation 5 و PC یەکی ئەگەر بەهێزت هەبی 4K 60 frame بە بەردەوامی دا من وەکو خۆم تووشی یەک glitch نەبووم کە تەواو یاریەکەشم تەواو کرد من وەکو خۆم تووشی هیچ frame drop ێکیش نەبوو بزانم یەک frame drop بوو یەک frame drop م هەبوو ئەویش لە کاتێکی ئەوە بوو کاتێک کە لە دیمەنێکی ڤیدیۆیی واتە CGI هات یاریەکە خۆی کردەوە دیمەنێکی ڤیدیۆیی engine واتە ئەو گۆڕانکاریەکە ڕوویدا هەستم بە frame drop ێک کرد لە بۆ سی frame و ئەوانە بەڵام بە چرکە بوو واتە چەند چرکەیەک یەکسە خۆی چا کردەوە ئەکیدمەوە لە ڕێگەی update ەوە ئەوەش چارەسەر دەکرێت بەرەوەی هێز و توانای PlayStation 5 و PC ێکی باش ئەوەندە بزۆرە هیچ یاریەک باوەڕ ناکەم کەوا 4K 60 frame نەتوانی دابین بکە بە performance mode بێمە سەر combat و gameplay کەینا ئەو کچە گۆچانێکی پێکە و گۆچانە لەلایەن باوکی لە بۆی مایتەوە کاری کەینای ڕزگارکردنی ڕوحەکانە و گواستنەوەی ڕوحەکانە لە بۆ دنیای پاشان واتە afterlife دوای دوای مردن بیان باتە بەهشت یاخود ئەو شوێنێک کە لەناو ئەو یاریە پێی دەوترێ بەهشت کە بەهشت نییە بەڵام لەو یارە ناوێکی دیکەی هەیە کە spoil ناکەم بۆ کەسانی دەیانەوە یاریەکە بکەن تۆ دەبی بچێ ناو village ەی لەوێندەر چەند ڕێگایەکەی بەڵام ڕێگایەکان هەموو داخراون تۆ دەبی بچێت دانە دانە و ڕێگایانە هەندێک relic کۆکەیەوە پێ دەوترێت relic ئەو relic انە کۆ دەکەیەوە کۆیان دەکەیەوە نەفرێک ڕزگار دەکەی لەو کارکترانی کە ئەو شوێنیان کات خۆی ئیوان بۆ یاخود لەو شوێنە بوون بووینە ڕۆحەکانیان دەرگای دیکەت لە بۆ دەکرێتەوە لەو دەرگایانەش map ی نوێی تێدایە شتی نوێی تێدایە gameplay ەکەی combat ەکەی ئەو گۆچانە بەکاردێنی وەکو light attack و و force attack واتە لێدانێکی سەبرت هەیە و لێدانێکی توندت هەیە و بەردەوامیش دەتوانی upgrade ی ئەو حرەکانی خۆت بکەی وەکو یاریەکانی RPG ەکان وەکو God of War ە وەکو یاریەکانی Assassin ە perk ی نوێ وەردەگری شتی نوێ وەردەگری لە کاتی شەڕکردنیش بەردەوام جۆرە وزەیەک وەردەگری ئەو وزەی دەتوانی بەکاربینی تاوەکو حرەکەی نوێ بۆ گۆچانت ئەنجام بدەیت و یەکەم شتیش لە دوای ئەوەی کە تۆزێک لە یاریەکە تێپەش یەکەم شتیش کە وەری دەگری دەستکاری gameplay بکە تیر و کەوانەکەی ئەو تیر و کەوانە زۆر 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 بەکارمینە لەوانە لە گۆچانەکە زیاتر بەکاربینە لەبەری بەکارهێنانی ئاسانە و gameplay ەکەشم زۆر زۆر پێخۆشە واتە بەردەوام تیرەکانت کەم ناکە یاخود پێویستت بەوە نییە بچی تیری دیکە لە شوێنی دیکە کۆکی و بەردەوام خۆی update دەکاتەوە واتە نوێ دەبتەوە ژمارەکان کەم ناکە کەم دەکە بەڵام زیاد دەکاتەوە وەروە بۆمبێکیشت هەیە یەکجار بە سوودە لە بۆ boss fight ەکان کە ئێستا زیاتر باسی دەکەم واتە gameplay ەکەی بازدان و ڕۆیشتنەکەیم بەدڵە لەسەر ستایلی یاریەکە لەسەر ئەو gameplay ئەو شوێنێ map ەی کە دانرا پێم وایە زۆر زۆر جوانە تیر و کەوانەکەم زۆر زۆر پێ باش بوو وەروە گۆچانەکەش چەند حرەکەیەکی زۆر زۆر جوانی هەیە کە زۆر زۆر حرەکەکان ناتوانم بڵێم ئیبداعێکی گەورەی تێدا کە تاوەکو ئێستا نەمان بینیوە بەڵکو تێکەڵی چەند جۆرە یاریەکیان تێکەڵ کردیە لەناو ئەو یاریدانە کە پێم وایە شتی جوانی لێ دروست دەکرێ وەروەها gameplay ەکەی چێژێکی زۆر بە gamer دەدە کاتێک کە یاریەکە دەبڕی بێمە سەر boss fight ەکان لەوانەیە زۆربەتان بە boss fight ەکان ئەو یاریتان جێ لەبی کە دەڵێن boss fight ی قورسی تێدایە خۆ یاریەکە بە mode ی چیرۆک دەتوانانی یاری بکەیت کە ئاسان ئاسانەکەیە و normal ت هەیە وەروە hard یشت هەیە وەکە یاریەکە تاو دەکەیت difficulty کەش لە بۆ دەکرێتەوە کە زۆر زۆر قورسە ئەوزام hard ی تێدا نییە سەرەتا دوایە difficulty hard دەبرێتەوە بەڵام من بە normal ەکە یاریم کرد نەک بە easy یەکە بە تەبیعی یاریم کرد کە هەم story هەم balance ی experience یش دەداتێ پێم وابوو یاریەکە زۆر زۆر قورس نەبوو بەڵام boss fight ەکانی هەندێک کات هەندێک حرەکەیان هەیە کەوا لەوانەیە بەیەک جوڵە بتکوژی خینت تەواو بەتار بتەوە هەرچەندە تەندروستی زۆر بە ئاسانی توانی پڕی کەیەوە وەکو وتم ئەو جۆرە rot انەی کە لەگەڵتە ئەو ئاژەڵانی لەگەڵتە بەردەوام دەتوانن خوێنت بەرز کەنەوە لە ڕێگەی ئەو ڕۆکانەی دەوروبەریانە واتە بەردەوام توانی خوێنی خۆت پڕکەیەوە گەر تۆزێک بە بە چۆن دەڵێ بە زیرەکی یاری بکەی هەرگیز نامری من یەک جار لە یاریەکەی مردم و هاتمەوە و لەناو شەڕەکان لەگەڵ boss fight ەکان بوو boss fight ی زۆر جوانی تێدایە حرەکەکانیان زۆر زۆر جیاوازە لەگەڵ یەکتری و قورسیەکەشی لەوەیە کە سەرەتا قورسە کە نازانی چۆن بەرامبەری شەڕ بکەی کاتێک کە ئەتوو weak point ەکە یاخود خاڵی بێهێزی boss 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 ەکەی خۆت دۆزیەوە دەتوانی بە ئاسانی لێی بدەی و تەنیا لەو خاڵانەی بدەی کە زیانی بەردەکەویتن و خوێنەکەی دابەزێنی چەند boss ێکی زۆر زۆر گەورەی تێدایە و لە ئاخرەکەشی boss fight ێکی یەکجار دوور درێژ و گەورە تێ کە پێم وایە. epic ە واتە داستانی ئەو شەڕ زۆر زۆر ناوازە بوو boss fight ەکانم زۆر زۆر بەدڵەوە بەڵام لەوانەیە زۆر کەس پێی قورس بی بەڵام کاتە کەڕ لێ ڕادەی و weak point ەکانیان دۆزیەوە تەواوکردنی ئاسان دەبی بێمە سەر میوزیک ئەو یاریە میوزیکی تێدایە زۆرێک لەو میوزیکی گەستا جێتان لێ بێگومان یاریەکەیە بەڵام میوزیکانی زۆر زۆر سەرنجڕاکێش نەبوو لە چاو ئەو شتانەی کە من پێم وابوو زۆر زۆر سەرنجڕاکێش بیتن یاخود پێم وا نەبوو میوزیکێکی زۆر standout تێدا مەسەلەن میوزیکێکی وەکو Last of Us و Ghost of Tsushima و Red Dead و Assassin ەکان و ئەو جۆرە یاریە exploration ە جیهانە کراوانەی تێدا نەبوو مەسەلەن لە نمونە Last of Us چیرۆکی زۆر زۆر نایاب نەبوو بێگومان بەڵام چیرۆکەشی ئۆک ینی میوزیکەکەش okay بوو یعنی تێدەگەم کە ستودیۆکە زۆر زەبەلاح نییە ناتوانانی پارەیەکی یەکجار زۆر بە میوزیک بدە میوزیکی پێما بوو okay بەڵام میوزیکەکی تێدا نییە بڵێم دەتوانم ڕۆژانە جێ لێ ڕابگرم ئیشاڵ لە مەبەستەکەی من تێدەگەن مەبەستم چییە شێوازی shield کردنەکەی خۆی کە ئەو bubble ە دروست دەبیتن ئەو خشتە خڕە دەوروبەری خۆ دروست دەکەی کە ناتوانانی شتێک پێت کەوی ئەوە زۆر زۆر جوانە و exploration لەناو دنیایەکەی زۆر زۆر جوانە هەندێک مەتەڵی تێدایە کە بۆمبەکەی خۆت فڕێت دەی بۆمبەکە شوێنەکان دەکاتەوە دەتوانانی بچێ وێندەر و هەندێک بیرکردنەوەشی تێدایە واتە زۆر تقریبا سێ چار نەک سێ چار دەتوانم بڵێم پێ شەش جار لە هەندێک شوێن عاسێ بم من دەزانین چی بکەم کاتەکە مێشکی خۆت بەکاردێنی دەڵێ okay ئەو هێزم هەیە دەتوانم لەو شوێنی ئەوەی بەکارمەوە شوێن بەکاردێنم ئینجا ڕێ ئەو ڕێ دۆزیەوە کە پێویستە پێیدا بڕۆی و هەندێک شوێنی هەیە ئاسان نییە دۆزینەوەی شتەکان لە یەک شوێنیش تەمشای یوتیوبم کرد لەبەرەوەی تۆزێک بێزار بووم کەوا نازانم چۆن بڕۆم وا بوو ینی چۆن چۆن دڵی یاریەکە لە level ێک کە تو خۆت پێ تەواو نیە خۆت پێ جێ لە دەرەوە نازانم گەمژەمم چێلۆ نازانم بەڵام کە تەمشایەکی ڤیدیۆی یوتیوبم کرد okay ئەو شتم هەیە ئەو تە لێرێ دادەگری تبتۆ سو عندك پێشش جارێک ئەوها قرس بوو لە بۆ مەتاوەکو مەتەڵەکانم بەتەواتی دۆزیەوە تا مەتەڵی تێدایە کە پێم واشتێکی جوانە لە هەموو یاریەک ئەو جۆرە مەتەڵانە بی وا لە gamer بکە کە بیر بکاتەوە باشترین ڕێگا چێندەرە پێیدا بڕوا. پێم وایە Kena Bridge of Spirits یاریی زۆر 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 باش بوو من نمرەی نۆ لە دەی پێ دەدەم پێم وایە ئەو یاریەکە شایانی کڕینە و شایانە ئەنجامی بدەن یەکێکە لە یاری هەرە سەرنجڕاکێشەکانی ئەو ساڵ ناتوانم نمرەی دە لە دەی پێ بدەم هەرچەندە حەز دەکەم دە لە دەی پێ بدەم بەڵام ناتوانم ڕێگە بە خۆم نادەم دە لە دەی پێ بدەم لەبەرەوەی لە ڕووی میوزیکەوە لە ڕووی gameplay ەوە ئیبداعی گەورەی تێدا نییە و زۆریش کەینای ناناسین بەڕاستی یعنی ڕاستە چیرۆکەکەی خۆشە جوانە مانایەکی جوانی هەیە بەڵام کەینای ناناسین وەک خۆی زۆر باسی background ی خۆی ناکە یاخود تەنیا دەزانین کە بابی ئەو گۆچانی لە بەجێ شتێکە هەندێک شتی کە نامێ spoil ی کەم بەڵام زۆر ئەو کارکتەرە ناناسین ئەو voice actor ەکان زۆر زۆر باش بوون ئەو دەنگانەی کە لەسەر کارکتەرەکان هەیە کە قسە دەکەن پێم وابوو شتێکی تۆپیان ئەنجام دایە بە تایبەت دەنگی کەینای زۆر زۆر هێمنە زۆر جوانە خۆ یاریەکەش زۆر زۆر هێمنە یعنی لەو زۆر یاریانەیە تۆ دادەنیشی مێشکت ماندیە خۆ شتێک دەتەوێ یاریەکە ئەنجام بدەیتەوە چۆن دەڵێ مێشکت بێتەوە سەر عیار و هاد بیەوە پێما لەو کاتانە زۆر زۆر باشە من وەک خۆم پێ پێتان دەڵێم شایانی کڕینەوە یاریە ئەنجامی بدەم پەشیمان نابنەوە لەسەر قسەی من بیکڕن ئەگەر پێت بەدڵتان نەبوو برێژی لە تویز نازانانی یاریی جوانە یاریی قەشەنگە و شایانی کردنە هیوادارم ئێوەش تاقی بکەنەوە نازانم یاریەکەتان کردی یاخود نا تکا دەکەم دگمێن لایک دابگرن subscribe بکەن لە comment بۆچوونی خۆتان بنووسن یاریەکەت کڕیوە یاخود نا بەتەمای بیکە یاخود نا یان لە پاش ئەو review من وەدەکەی ئەو یاریە بکڕی یاخود نا تکا دەکەم دگمێن لایک subscribe لەبیر نەکەن سپاسان دەکەم بینیۆ ڤیدیۆ تا ڤیدیۆ دیکە خۆتان لەگەڵ.